لە فخی سەردانیکردنی گۆڕستان بێغەمبەری خوا سەڵ الله و عليهه وسلم و سێتی عەتەکەی کردووە سەردانی گۆڕستان بکەن چونکە یاد خستنەوەی دواڕۆژی تێدایە هەروەها کەم نرخاندنی دنیاژ بۆ ئەو کەسی کە عبراەت وەربگرێتوە سەردانیکردنی گۆڕستان سێ جۆرە. سەردانیکردنێکی شەرعی و دروست ئەوەیش سەردانیکردنی گۆڕستانە بۆ دوعاکردن بۆ مردووان و داوای ڕەحمد بۆیان و یادکردنەوەی دواڕۆژ سەردانیکردنێکی بیدعا ئەوەیش ئەوەیە کە بڕووی بۆ گۆڕستان بۆ عیباادەت لایاندا بە خوێندنەوەی قورآن یان نوێشکردن یان سربڕین و جگەلوانە ئەمەش بیدە و لە ئامرازەکانی شیرکە. سەردانی کردننێکی شکی، ئەوەش سەردانی کردننی گۆڕستانە بۆ داواکردن لە مردوەکان و داوای بەهاناوەچوون لێیان یان بۆسەربڕین یان نەزەرکردن بۆیان، یان هاوشێوەی ئەو پەرستشانەی کە تەنها بۆ خوا ئەبن. ئەمەیش شەریک بڕاردانە بۆ خی گەورە باشترواایە و مستەحبە سەردانی کەەررسڵاو لە گۆڕستانەکە بکات و دووعا بکات بۆ ئەوانەی سەردانی ئەکات و بۆ تەواوی گۆڕرننشینە موسڵمانەکان بە بەڵگەی فەرموودەکەی بڕێیدا کە ئەفەرمێت. پێخمەرری خوااست ڵ الله و عليهی وس لەم ئەوانی فێردەکرد ئەگەر دەرچوان بۆ گۆرستان ئەوە بڵێن ئەسسەلا و عڵەی و مەهل دیار. من المؤمنين والمسلمين وانا ان شاء الله للاحقون اسال الله لنا ولكم العافيه